سال 1974 ڕستەڤان مەلا ئەحمەدێ نامی و هەنێک ڕستێن وی بدەنگ و ئاوازێ خوا دەبێژە پیرۆزنامە نەورۆزی هر سال بیچاقی جژنا و پیروز جژنا وڵاتە شادیمان نەورۆز بە هەزارە ساڵ کاوێ هنەرمەند گرینە عادەت ئەبرەقس و گۆبەند ساڵە 1970 بانگا سەرخۆبوون زۆر بە من خۆشتێ 11 ئادار جەژنا ئازادی 21 وێ نەورۆز و شادی بخێر بێ بەهار نەورۆز و ئادار خۆش دبێ بوان دلێن ئەڤیندار ئاگرێ نەورۆز لە گرێ یارە هلبوو بشادی مانگێ ئادارە مەیزەکە ئیرۆ لە گۆهێ لالەش ڕوودێمێ کەچا مینە گوڵاگەش قیز و خۆرتێ کورد چەلەنگ و چاکن بە ئاواز و دەنگ واتم دباکن زەنگلێ ژینێ نەورۆز وایە هات مژدە بێ وڵات ڕۆژاتە هەلات پێشمەرگێ نەبەز دارە ئازادی ئاڤدا بخوینێ بشاد و مەردی سوپاس و پەسن هەردەم ji بۆ وان خوینا خۆڕەتن لە بەوەی ژیان خۆشی لە دەشت و زۆزان و سووکە خۆشی لە کالا خۆشی لە بووکە خۆشی لە زاغا خۆشی لە بلبل خۆشی لە باغا خۆشی لە سۆرگول خۆشی لە گۆهێ پێشدەر و حەمرین خۆشی لە پیرێ مەگرون و سەفین بگرێژە سیواز تا بەخانقین وڵاتێ مەیان و بەر و شێرین دەشت و نەواڵ و چیا و زۆزان بهشتا ئیرەم بژی کوردستان کانگەها دجلە سەرکانە فورات مەیزەکە جوودی پاشێ ئەرارات ژۆر و ژێرێ وی تەڤباغ و بستان نابێ میناوی سویسر و لبنان کانی گەلالە کا حاجی عومران مەهبەت و سەلام جیگاهی شێران بژی یەکیتی هەر بژی خەبات بژی پارتیا کوردێن دیموقرات بژی پێشمەرگە بژیم فداکار بژی شۆڕەشە شێرێن نامیدار پێشمەرگە بژی بسەرفرازی لاوانێ وڵات شەهید و غازی بژی مستەفا بناوێ خانی قەهرەمانێ کورد بژی بەرزانی شۆڕەشە تەبوو دەنگدا لە جیهان لەوتوی ئیرۆ سەرۆک و ڕێزان هەر بژی شۆڕش گێرێ کورد ژیندار بوو بتا ناو و نامێ کورد بە هەڤرە بێژن خویشک و برایان بژی بشادی کورد و کوردستان هەر ساڵ بیچاقی جەژنا وە پیرۆز جەژنا وڵاتە شادیمان نەورۆز